لە هەڵبژاردنە پەرلەمانەکەی هۆڵەندا کە بڕیارە ڕۆژی پێنجشەمە بەڕێوە بچێت، مارک ڕوتە سەرۆکوەزیرانی ئێستای هۆڵەندا بنیازە بۆ جاری سێیەم بردنەوە بەدەست بهێنێت و سەرکەوتنی خۆی لە بەرامبەر هەڕەشەکانی تورکیا و دۆسیەی تێکچوونی پەیوەندیەکانی نێوان ئەو دوو وڵاتە ڕابگەیەنێت. ئەوەش پاش ئەوەی لە ماوەی ڕابردوودا حکومەتی ئەنکەرەی تووڕە کرد بە ڕێگرتن لە وەزیرەکانی تورکیا بۆ ئەنجامدانی کەمپین و کۆکردنەوەی جەنگ بۆ ئەو راپرسیەی کە بڕیارە لەسەر هەموارکردنەوەی دەستوری تورکیا لە 16 مانگی داهاتوو ئەنجام بدرێت. لەگەڵ ئەوەشدا مارک ڕوتە ڕەنگە خوازیار بوو بێ خۆی وەک سەرکردەیەکی توند پیشان بدات لە کاتی بەڕێوەچوونی هەڵمەتی بانگەشە لە بەرامبەر خێرت ویلدەرسی کاندیدی نەتەوەپەرستە تووندڕەوەکان کە ئەوەی دووەمیان فشارێکی زۆری لەسەر سەرۆکوەزیران بۆ ڕێگری لە چوونی بەرپرسانی تورکیا بۆ هۆڵەندا دروست کرد. من زۆر بە توندی تێدەکۆشم بۆ بردنەوەی هەڵبژاردن لە پێناو بەردەوامبوونم وەک سەرۆکوەزیران لەبەرەوەی ئەمەوێت زۆر شت بەدی بهێنم بۆ هۆڵەندا. لە چەند ساڵی ڕابردوودا کاری زۆر گەورەمان کرد وەک دەوڵەت، بەڵام هێشتا زۆرێک ماون کە بەدییان بهێنین لە پێناو دڵنیابوون لە نەهێشتنی ئەو قەیرانانەی هەرکەس لە هۆڵەندا بەدی کردووە لە ژیانی تایبەتی خۆیدا. بەپێی زۆرینەی ڕاپرسیەکان پێشبینی دەکرێت پارتەکەی ڤیلدەرس ببێتە گەورەترین پارت لە ناو پەرلەمانی هۆڵەندا. ئەوە لە کاتێکدا کە ڤیلدەرس لە مانفێستی سیاسی خۆیدا داوا دەکات هۆڵەندا لە یەکێتی ئەوروپا بچێتە دەرەوە و گۆڕانکاری لە دەستوری هۆڵەنداش بکرێت لە پێناو ڕێگرتن لە ئیسلام وەک ئاینێک لە وڵاتەدا. هاوکات پێشبینی دەکرێت پارتی سەوزیش لە بەرەی چەپەکان کە بە پارتی گرۆینلینک ناسراوە و دژایەتی کردنی ئیسلام و کۆچبەران ڕەت دەکاتەوە نزیکەی 20 کورسی لە پەرلەماندا مسۆگەر بکات. ئەوەش بە زۆرترین ڕێژەی کورسی دادەنرێت بۆ ئەو پارتە لەو کاتەوەی کە چۆتە پەرلەمانی هۆڵەندا. بەنیازین لە 5000 مێژوو دروست بکەین. پارتی لیبرال دیموکراتەکانیش کە بە پارتی دیموکراتەکانی 66 ناسراوە بە هیوایە لەم هەڵبژاردنەدا باشترین ئەنجام بەدەست بهێنێت کە بە درێژایی ماوەی 50 ساڵی مێژووی دروستبوونی ئەو پارتە ئەنجامی لەو جۆرە بەدەست نەهات بێت. ئەمە پێشبڕکێکی زۆر بەهێزە لە ئێستادا و ئێمە لە بەرەوپێشچوون داین. ئێمە لیبرال دیموکراتین، بۆیە زۆر گەشبینم بە پێنجشەمەی داهاتوو ڕەنگە ئەمە باشترین هەڵبژاردن بێ بۆ ئێمە. بەپێی ڕاپۆرتێکی ئەسۆسیێتد پرێس، تاکە شتێک کە بەدڵنیاییەوە لە دوای هەڵبژاردنی ناوخۆیی هۆڵەنداوە ڕوودەدات ئەوەیە کە پەرلەمانی ئەو وڵاتە دابەش دەبێت. هاوڵاتیانیش تا ڕادەیەک بێئومێدن لەو هەڵبژاردنە و بۆ چوونی جیاوازیان هەیە لەو بارەیەوە. پرۆگرامی پارتەکەی خێرت ڤیلدەرس تەنها یەک پەڕەی ئەیفۆڕە لەگەڵ چەند خاڵێکدا. بە بۆچوونی من ڕەنگە و بەرنامەیە وەک پێویست نەبێ. ئەوان ئاماژیان بە کێشەکان کردووە بەبێ ئەوەی چارەسەر بخەنە ڕوو. منیش خوازیارم خەڵکی دوای ئەو پارتانە بکەون کە چارەسەریان پێیە. لە ساڵانی ڕابردوودا کێشە نەبوو بەلامەوە کێدەن بە کێ دەدات. سەرجەم پارتەکان سازشیان دەکرد و لە کۆتاییدا باڵێنەکان جێبەجێ دەکران. هەر لەبەر ئەو هۆیەشە من ئەم ساڵ دەنگ نادەم.